ڕۆژی چوارشەممە دۆناڵد ترامپی کاندیدی کۆمارییەکان بۆ سەرۆکایەتیی ئەمریکا پلانێکی دە خاڵی ئاشکرا کرد بۆ ڕاگرتنی هاتنە ناو ئەمریکا بە ناقانونی و ڕەوانەکردنەوەی کەسانی تاوانکار و بەڵێنەکەی دووپات کردەوە کەوا مەکسیک خەرجی بۆ سازکردنی دیوارێکی نوێ لە درێژایی سنووری باشووری دابین دەکات. هیلری کلنتنی پاڵێوراوی دێموکراتەکانیش هۆشداری بە دەنگدەران دەدات، ئیستا ترەمپ خەریکی خۆڕێکخستنەوەیەتی، بەڵام بەوە هەڵنەخەرەتێی، بەندێکی کۆنی مەکسیکی هەیە دەڵێت، پێم بڵێ لەگەڵ کێ بەڕێدا دەڕۆی، ئەوسا من پێت دەڵێم تۆ کێی، کەوابوو ئێمە دەزانین ترەمپ کێیە. ترەمپ لە وتارە هەستیارەکەی شەوی چوارشەممە لە فینیکسی ئەرەزۆنا، لەو زنجیرە ئامانجەی کە خستیەڕوو، دەستپێکی بە بەڵێنە سەرەکییەکەی بوو بۆ سازکردنی دیوارێک بە درێژایی 3200 کیلۆمەتر لە سنووری نێوان ئەمریکا و مەکسیک. مەکسیک 100% باجی دروستکردنی ئەو دیوارە بەربەستە سنوورییە دەدات، ئەوان ئێستا درکی پێ ناکەن، بەڵام دەرئەنجام لەوە تێدەگەن. ترامپ بەڵێنیشی بۆ سازکردنی هێزێکی نوێی تایبەت دا کەوا هەموو ئەو کۆچبەرانەی ناقانوونی لە ئەمریکاوە ڕەوانەی وڵاتی خۆیان بکاتەوە. سەرتۆپی جێبەجێکردنی بایەخەکانمان مەسەلەکانی نەهێشتنی تاوانکاران و ئەندامانی باندەکان و هەڕەشەی ئاسایشی و درێژکردنەوەی ماوەی ڤیزە و خەرجیەکانی گشتی لەخۆدەگرن. وتارە توندئامێزەکەی ترامپ بە پێچەوانەی تەواو دەرکەوتنەکەی ڕۆژی چوارشەممە بوو لە دەمی کۆنفرانسێکی هاوبەشی ڕۆژنامەوانی لەگەڵ سەرۆکی مەکسیکی لە شاری مەکسیک. ترامپ بە پەیامنێرانی گوت خۆی و پێنیێتۆ ئەوەیان باس نەکرد کە ئەمریکا یان مەکسیک خەرجی بۆ دیوارە پێشنیارکراوەکەی دابین دەکات، بەڵام لە زنجیرەیەک پەیامی تویتەردا سەرۆکی مەکسیک سوور بوو لەسەر ئەوەی کە بە ترامپی گوتووە وڵاتەکەی خەرجی سازکردنی دیوارەکە نادات. وەزیری پێشووی دەرەوەی ئەمریکا هیلری کلینتن ڕۆژی چوارشەممە بە کۆمەڵێک سەربازانی دێرینی گوت کەوا سەردانە بەپەلەکەی ترامپ بۆ مەکسیک نیشاندانێکی باشی ڕێبەرایەتی نەبوو کە سەرۆکێکی ئەمریکا پێویستە هەیبێت. زیاتر لە وێنەگرتنێکی یادگاری دەچوو، پێویستی بە هەڵوێستێکی نەگۆڕ و جێی متمانە هەیە. لە ڕاستیدا هەروەک سازکردنی پەیوەندییە تایبەتییەکانە. خەڵک خوازیارن ئەوە بزانن کەوا دەتوانن پشت بە تۆ ببەستن. ئەوە بزانن کە ڕۆژێک شتێک دەڵێیت و شتێکی دیکە تەواو بە پێچەوانەوە لە ڕۆژێکی ترا بڵێیت. ترامپ گوتویەتی دراوسێی ئەمریکا لە باشوور کارەکانمان دەدزێ، دەستدرێژکەرانی سەرناموس و تاوانکاران و قاتیلان ڕەوانەی ئەو دیوی سنوورەکەی دەکات و هەروەها کارێکی ئەوتۆ ناکات کۆچبەرانی ناقانوونی ڕابگرێت. حەیدەر کەریم، دەنگی ئەمریکا.